گەیلان تاهیر با دەنگە ناوازەکەی ئیبراهیم تاتلیسێس شی گریاند. لامیانی سەردانێکیدا بۆ شاری هەولێر گۆرانی بێژی بەتوانای تورکیا ئیبراهیم تاتلیسێس سەردانی زانکۆی شقی کرد و لەلایەن خوێندکار و مامۆستایانەوە بە گەرمی پێشوازی لێکرا. دوێنێ لە میانەی سەردانێکیدا بۆ شاری هەولێر ئەستێرە و گۆرانی بێژی بەناوبانگی تورکیا ئیبراهیم تاتلیسێس زانکۆی شقی بەسەر کردەوە. خوێندکاران و مامۆستایانی زانکۆی شق بە گەرمی پێشوازیان لە هونەرمەندی بەناوبانگ کرد. لە سەردانەکەیدا دەنگە ناوازەکەی گێلان تاهیری خوێندکاری کۆلێژی ئیشقی نمونەیی تاتلیسێسی هەژاند. گەیلان بە دەنگە ناوازەکەی تاتلیسێسی گەڕاندەوە بۆ ڕۆژانی ڕابردوو و چەندین یادەوەری و بینە نایەوە. بۆ هۆیەوە تاتلیسێس نەیتوانی بەر لە فرمێسکەکانی بگرێت. شۆخ. دوای گۆرانیەکەی گەیلان ئیبراهیم تاتلیسێس ئاماژەی بەوە کرد کە ئەو منداڵانە زۆر جوار پەروەردە دەکرێن وتیشی ئەو نەی خوێندەوە مامۆستاشی نەبووە، بەڵام هیچ کاتێک دڵی بە نەفامی خۆش نەبووە. هەربوو هۆیەوە تەواوی خەرجیەکانی دروستکردنی خوێندنگەیەکی لە ئەستۆ گرتووە. زۆر بە جوانی پەروەردەکراون. لاوێتی تەمەنی نەڕزاندم، خۆم ڕزاندم. ئەم خوێندکارانە لە باوەش دەگرم، بەڵام نەفامیم خۆش ناوێت. مرۆڤ بە نەفامی ناگاتە هیچ شوێنێک. لەبەرەو خوێندنگە زۆر گرنگە. من نەمخوێند، مامۆستاشم نەبووە، بەڵام خوێندنگەیەکم دروست کرد. خوا لەو کەسانە ڕازی بێت کە ئەم زنجیرە خوێندنگایانیان دروست کردووە. تەماشا دەکەیت لە ئاسیاوە بۆ ئەوروپا، لە ئەوروپاوە بۆ ئەمریکا خوێندنگەیان دروست کردووە. زۆر گرنگە. ئەوە تا وتوویەتی دەبم بە بەندەی ئەو کەسەی کە پیتێکم فێر بکات. ئەم سەردانەی تاتلیسێس بۆ هەولێر سێم سەردانە لە دوای ڕووداوەکەی ساڵی 2011 کە لە یەکێک لە شەقامەکانی ئیستانبولدا دەستدرێژی کرایە سەر و بەهۆیەوە بەسەختی بریندار بوو. ئەگەرچی لە ئێستادا بەشێک لە جەستەی کار ناکات، بەڵام بەردەوامە لە چالاکیەکانی. Say they know.